خۆی ئامانزت لە دروستکردنی دەستەکە زۆر بەڕوونی بە وازحی لە پرۆژە یاساییەکە هاتووە بەرزکردنەوەی ئاستی کواڵێتی پەروەردە و خوێندنی باڵایە بۆ بەرزکردنەوەی ئاستی زانستی و ئەکادیمی پەروەردە و خوێندنی باڵایە بۆ ئەگەر لە شوێنێک لە هەم لە پەروەردە هەم لە خوێندنی باڵا لە زانکۆیەکان کواڵێتی خوێندن نزم ببێتەوە یاخود ئاستی زانکۆیەکان نزم بێ ئەو دەستەیە هاوکاریان دەکا یارمەتیان دەدا بۆی ئاستی زانستیان بەرز ببێتەوە ئەویش بە دوو ڕێگە ڕێگا یەکەمیانەوەیە پاڵپشتی لایانی معنەویان دەکا بۆی ئەگەر لە شوێنێک پێویستی بە کادیر و مامۆستای بەتوانە هەبێ بۆیان دابین دەکا لایانێشی تریژەوەیە پاڵپشتی پشتیوانی دارایی و مادی ئەو وەزارەتە ئەو وەزارەتە دەبێت دەچی وەزارەتی پەروەردە چی وەزارەتی خوێندنی باڵا چونکە خۆتان دەزان لە ڕابردوشدا هەموو هەم وەزارەتی پەروەردە هەم وەزارەتی خوێندنی باڵا بە قەیرانێکی قوڵدا تێپەڕی بۆ هۆی دابەزینی کواڵێتی خوێندن و ئاستی متمانەیی بۆیە لێرە تا ئەو دەستەیە لەو پێناوە دروست دەکرێت و کۆنتاکت دەکات لەگەڵ زانکۆکانی دەرەوە لەگەڵ منەزەماتی دەرەوە بۆی کواڵێتی خوێندن هەم لە پەروەردە هەم لە خوێندنی باڵا بەرز ببێتەوە.